من هیچ کات خواردنی دەرەوەم لا خۆش نییە. تەنها بە دەستی خۆشم و دایکم ڕازیم. زیاتر دایکم. بەڕاستی زۆر جوان دروستێکە. ئەوە لێ بێ ماشەڵڵا خۆ گۆڕی و چنی کوردی لەبەر کردو هەستە چۆنە ئەمڕۆ یادی سلێمانیەکەیتەوە چەند یادەکەش تێپەڕیوە. هەستێکی زۆر خۆشە. بەڕاستی شارێکە ئەتوانم بڵێم شاری شارانە، دڵی دڵانە. بەجددی سلێمانی شارێکە نازانم بەچی وەسفی کەم. بەڵام هەستێکی زۆر خۆشم هەیە. خۆ خەڵکی شوێیت؟ خەڵکی سلێمانیم. ئەسڵ سلێمانی. لێرە لەدایک بووم، لێرە گەورە بووم. هەموو شتێکم لەم شارە بووە. جیاوازی چییە سلێمانی لەگەڵ شارەکانی ترە؟ ئەوەی کە بینی بێتە ئەوەی کە لە خەڵکی شارەکانی ترێ بیست بێ. ئەوەی من زۆر بینی بێتم و هەستم پێکردبێ جوانی ئەم شارە ئەوەیە کە مەڵبەندی ڕۆشنبیریە. بەڕاستی مەڵبەندی سەقافەت و کەسەخانەیانەکان و ئەسڵزایەکانە. زۆر معجیبم بەوەی. قەتبیری لەوە کردەوە بەجێ بێڵی؟ زۆر کات بەڵام دڵم نەهاتووە. دوجار بڕیاریەوە ماوە هەر بمێنمەوە لەبەر خۆشەویستی ئەم شارە و لەبەرەوەی لێرا گەورە بووم. ناتوانم شوێنی لەدایک بوونمە. زۆر خۆشەویستە. چ شتێکی بەدڵە بۆن لەو وشانەی کە بەکاری هێنن خەڵکی سلێمانی؟ بە قوربان، بە ساقە. ئەم شتانم زۆر گوێلەیە. بەڕاستی زمان شیرینن. چ وشەیەکی زۆر بەلاوە سەی بوو هابوون لەوانێت چە زمانێ بەردەوام دووبارە و کرد بێتەوە کە بیست بێتێ معجیبی وەتی پێی. هەر بە قوربانم زۆر معجیب بووم پێی. بە قوربان. بەڕاستی زۆر خۆشێڵن بە زمانی سلێمانی ئەسڵەکانی ژەتوانم بڵێم زۆر خۆشترە. ئێوە خواردنانەی کە هەیە حەز لە چییە؟ من زۆر کفتە سەر و پێ. من کفتە نازانم بەڵام سەر و پێ بەڵێ دروستیشم کردووە. باشە خەڵەگەڵەن سەر و پێ زۆر قورسە. نا قورس نییە. قورس نییە. بەعکسەوە من کفتەکەم لەلا قورسترە چکەوە دەستم دەرناچێ. ڕەنگە بۆ کەسانێک ئاسان بێ بەڵام بۆ من وایە نازانم. بەڵام سەر و پێکە زۆر ئاسان و خۆشیش دەرەچێ. ئێو خواردانی کە لە دەرەوە هەیە خەڵک زۆربەی سەر و پێ لە دەرەوە ئەخوا. خۆشە بەلاتەوە؟ من هیچ کات خواردنی دەرەوەم لا خۆش نییە. تەنها بە دەستی خۆشم و دایکم ڕازیم. زیاتر دایکم. بەڕاستی زۆر جوان دروستێکە. ئەتوان بڵم لە هەر شوێنێکیش بخۆم ناگاتە تامی ئەو.